نموني دوام تو زمان نمونه کامل متنوع بن يعني جیاواز بن لیکتری دی واي اوفر دی اكس يكسان با واي بلس اكس اكسبوننشالي واي لسر اكس اما جاربا بخينا سر شوازي يموين يعني دي اكس كان زرب كين بابلين اما اكس دي واي هردو لازر بي دي اكس كين يكسان بابا واي زائد اكس اكسبوننشالي واي لسر اكس دي اكس اما برينا او بروا تبتا واي زائد اكس اكسبوننشالي واي لسر اكس دي اكس ناقص اكس دي واي دي اكسانا با زيرو اسالم قونا غدا اما ايما كيا او بويا او زربي او بويا ايمو ايان متوانين جيا كينو امش ايانا كيا اقدي قد بي ايام هوموجينسا بدقري چن ليرا لامدا ديتا دروا ليرا لامدا ديتا دروا بتوانيا ليرا لامدا نامينا وها يعني اوها بابلين لامدا اكس لامدا واي دبي كدا لامدا واي لامدا اكس اكسبوننشالي لامدا اكس لسر اكس لامدا اكس لامدا واي عفوا لسر لامدا اكس كابي بدات لامدا واي اكس او انا من دبيت واي لسر اكس كابي لامدا با وشات درو او تريش كما او تشيبو يم دروس بوتو كابي هوموجينوس ابو دغري يك او دو میشن دیار هر رگل زیگه یک سکل لامدا اکس داد نید هوموجینس با دیگری یک که به هر دوشن هوموجینسن ایمو ینیش اوف دیگری چن دیگری یک به مش دیفرینشالی کوش نکده بیتا چی؟ دیفرینشالی کوش نکده بیتا هوموجینس که بو با هوموجینس او کاتا تو چی دکی؟ وای اکسان نکی با وی اکس و تم یک سال گلی شد دی واید بتا وی دی اکس پلاس اکس دی وی لایک دی شوا وی دکاتا وای لسر اکس اما و تم معنی هلی نبود کتای ام دو آن هر دو چند کنی نه و دیفرنشالی کوش نکوا کلیره اما تا نگوی بدایت اما باشتره که اگر نه تو این بخید اوی سرتاش تو با عرضوی خودت چون تعویزات دکی چون دیگاری گرین اوی قناخی کتایی بین تسر اوی به بتا سی پرا بر لجه گه وای که فی اکس دادنین یکسا که هر یکسا اکسپونشالی وی اکس یکسا هر یکسا اما دی اکس ناقص اکس لجه گه دی وایش طبعا وی دی اکس زایدن اکس دی وی یکسانه با صفر يسالي ربزاين دتوانين دي اكسا كزربينا اوكين باو ببيتا في اكس دي اكس زايدن اكس اكسبوناشالي اكسا كالاقل اكسا كدرواد ببيتا اكسبوناشالي في دي اكس ناقص اكس في دي اكس ناقص ان اكس توان دو دي في اكسانا با صفر تبانا ما لقل ويا دروات او كاتا دبتا اكس اكسبوناشالي في دي اكس ناقصا اكس توان دو دي في اكسانا با صفر ليرا شاو دادين بزاين تقسيمي اكسي داكين چكا اكسي ليرا هيو لوج اكسي كي بابر روات او او كاتا دبتا اكسبوناشالي في دي اكس اكس دي في اكسانا با زيرو اسلام قناغا گوراوا بو چی بو سی پرابل و تا سی پرابل دا بشی اکسی دا کهیم دا بشی اکسپونشالی وی دا کهیم و که داد بتا دی اکس لسر اکس ناقصن دی وی لسر اکسپونشالی وی اکسان با صفر هاول دادین راست خود کاملی کهیم که بو اکس لگل دی اکسا ویج لگال دی وی زنی تکامل که دکریت راست خودی کن اوی یک سکه دبیت لینی
يكس أمان أجر غريب نابيت بيبين السر هو يكسر بيبين أو بخين السر شواز تكامل يكس بونشالي يو أما دبي بناقص في دي في أوش دبي تسيل أوبر طب أنا وكاتا أما دبي بليني يكس إكسبونشالي ناقص في ناقص يك لبي هبي ناقص يك شلر أو أم دكاتا زايد أو كاتا كابي دبي كا يعني أوه دي بابلين أما دي في دي كينا إكسبونشالي ناقص في هربو كوبيرينات نو ناقص يك لير ناقص يك شلر او كاتا يكسر ديكي دخوي كابي دي بتناقص اكسبونشالي ناقص في بلان ليرو ناقص اكشي او كاتا ديكاتا زايد كابي اكسبونشالي ناقصا في لو بريش اكسان ديو بس سي يسا لازي قاي في ادو توانين شي دابني نوا وايلا سر يكس كابي ابو بليني يكس زايد اكسبونشالي ناقص وايلا سر يكس يكسان بوبا سي اما بوبا هلي كوتاي زين هو بده نمونه شي تر پیدا کین بو حالتی یعنی نمونه شي تر معنی به نمونه شي زیاتر بو باشتر بعد مونیا یی حلی او کین هو بله زور چاکه اما کواتا نمونه دوای او نمونه شي تر حلکین سه نمونه کفاته ل و هولا دين چن نمونه اكشت بين بوي خود حالي كيت الرس الرابع لقالي نمونه سهم اكس واي داش اكسانا بواي ناقصان اكس كوساين تواندو بواي اوبر اكس اما اقابتو حالي كيت جاري بيش هموش دي بيم واي داش بكين با دي واي اوبر دي اكس لما اكس dy over dx x cosine to and dy plus x dy over ضرب dx يكين بوي بشوازي m و n در كويت كابي ام x dy x and b by y minus x بمشواز دين اوبر يشي شاند بين اوبر با اما واي لبكين واي لسر اكس ناقصا اكس دي واي اما طبعا دي اكس يكسان بوبا صفر او اخس معنى سر شوازي امو ين كابي سا اما اما اواش اينا دي قدي بيدو تواني خود تاقيك توكي ام هوموجينيوس بو ديگري يك اما هوموجينيوس دیگری یعنی که چنا یک اماش به هماش شیو هر هوموجینیسا دیگری یعنی که چنا یک که با به اما وای کر که هوموجینیس دیفرنشال کوی که دی کوشنه که کر با هوموجینیس دیفرنشال ایکویشن ایسا که هوموجینیسا با وای یکسانه با وی یک زتوانی حلی کن وای یکسانه کن با وی یکس و تمانی سر دی وایش دکاتا v dx plus x dv لهمان كاتشا v دكاتا y لسر x اما بو كوتا ديالينو ام دوان دخيل ناو differential equation اكو كاتي لجيجي y بو با v x x cosine توان دوي v x لسر x ناقصن x جگه دی وای وی دی اکس اکس دی وی یکسانه با صفر یا سبب زای نوزر بینا او که این ده بیتا وی اکس دی اکس ناقصن اکس کوساین تواندوی اکس لگل اکس دروا وی دی اکس ناقصن اکس وی دی اکس ناقصن اکس تواندو دی وی یکسانه با زیرو ام دوانا لقل يكدا أرون هو كدمينيته ناقصا إكس كوساين تواندو يفي دي إكس ناقص إكس تواندو دي في إكس أنا با صفر دوانا دابا شي ناقصا إكس كي
او کاتەوەی کە دەمێنێتەوە بیتێ لە کۆساین تواندووی وی دی ئێکس زاید ئێکس دی وی یەکسانە بە سفر. ئەلەم قۆناغەیە بۆ بە چی؟ بۆ بە سیپەرە بەڵ. سیپەرە بەڵ بۆ توانێت ڕاستەوخۆ هەوڵ بێت تەکاملی کەیت. بەڵام پێش تەکاملەکە پێویستە ئێکس بریتە لای دی ئێکس، بۆیە دەبێتە دی ئێکس لەسەر ئێکس و لێرە دی وی لەسەر کۆساین تواندووی وی. یعنی تەقسیمی ئێکسمان کردوە تەقسیمی کۆساین تواندووشمان کرد. ئێستا ئێکسان بۆ بە سفر، ڕاستەوخۆ توانی ڕێک تەکامل بکەیت. دی ئێکس لەسەر ئێکس زاید دی وی لەسەر کۆساین تواندووی وی یەکسانە بە سفر. ئێستا لێرە دەرەکەی کە تۆ تەکاملەکە تەبانی یەکسەکە دەکاتە لینی یەکس. ئەوەی کە ڕاستەوخۆ ناکرێت بێ گۆڕانکاری شتیا بکەی، کۆساین تواندوو پێشتر وەرمان گرتووە، دەتوانی وای لێ بکەی یەک لەسەر کۆساین وی هەمووی بتوانیت. و ئەو بەش دەکاتە سی، تەکاملی سفر سی یەکە. تەبان دەکاتە لینی یەکس زاید یەک لەسەر کۆساینی وی دەکاتە سێکەند، کابە سێکەند تواندووی وی دی وی یەکسانە بە سی. ئەنە لێنی یەکس سێکەند تواندوو لە چی هاتووە؟ لە تانەوە هاتوو. تانی وی یەکسانە بێ بە سی، کابێتەوە لێنی یەکس زاید تانی ڤیەکە تەحویزەکەینەوە، تەحویزەکەینەوە لە ئاخریا دەبێتە وای لەسەر یەکس یەکسانە بە سی. ئەمەش دەبێتە سۆلوشنی کە ئێمە بەدوایدا گەڕاین. لەناو وەرەقەکانە هەوڵێم کۆمەڵێک دوو تا سێ نمونە دابنێم بۆ ئەوەی کە خۆت هەلی بکەیت و بگەی بە نەتیجە. بناتە ناخوێندنەوە سەیرکردنی دەستی من یان جوێگرتن لە ڤیدیۆیەک نادگەیەنێتە ئەوەی کە بەتەواوەتی زاڵوی بەسەر ئەو مەوزوعایە. دەبێت چەند نمونەیەکی نەبیسراو نەبینراو هەلکەی خۆت دانیشی لەگەڵ یاو کاتە بەتەواوەتی ئەتوانی بەسەر هەندێک لە نمونەکاندا زاڵوی بیەگەنا. ئەو نمونانەی کە لە کۆتاییەکانیان تەکاملی جۆری تایبەتیان دێتە ڕێگا یان لەو جۆرە تەکاملانێکی ئاڵۆزن بە ئاسانی هەل ناکرێن. ئەگەر نا وای یەکسانە بە وی ئێکس هەمووی تەحویلەکا بۆ سیپەرە بڵ. تەحویلبوونەکەمان کێشەی تیا نییە بڵێین. ئێستا لە دوای ئەوەی کە هۆمۆجینیۆسمان تەواو کردێنە سەر جۆرێکی تر لە دیفرێنشیاڵ ئیکوەیشن ئەیش پێ وتێت لینیەر دیفرێنشیاڵ کۆفیشنتس کۆنستانت. جۆری دوای ئەمە پێ وتێت دیفرێنشیاڵ ئیکوەیشن وذ لینیەر کۆفیشنتس. ئەمە ناسینەوەی ئاڵۆز نییە، چونکە ڕێک فۆرمی تایبەتی هەیە. بەم شێوازە دەوترێت ئەگە ئیوان ئێک زایدەن بیوان وای زایدەن سیوان دیوە دی ئێکس، ئەی تو ئێکس زایدەن بی تو وای زاید سی تو دیوای یەکسان بێ بە سفر. بەمە دەوترێت دیفرێنشیاڵ ئیکوەیشن وذ لینیەر کۆفیشنت. ئەمانە لینیەرن، یانی دەرجەکان یەکە. دائمە ئاو هەیە. ئەمانە چین؟ ژمارن. ئەم شەشە دائمە چین؟ ژمارن. یانی بۆ نمونە دوو ئێکس ناقس سێ وای زاید یەک دی ئێکس لێرە دوو ئێکس زاید چوار وای ناقسن یەک دی وای یەکسانە بە سفر. ئەوە هەر بە سەیرکردنی یەکسەر خۆت دەیناسیتەوە، دەزانی کە ئەمە لەو جۆرەیە. یعنی ناسینەوەی قورس نییە. بەڵام ئەگەر هاتوو ئەم سیوە و سیتووە خۆیان سفر من و ڕاستە خۆ تەحویل دەبێتەوە بۆ هۆمۆجینیە سی دەرەجە یەک و دەتوانی بەم شێوازەش حەلی بکەیت. کێشەمان نیە لە هەر حاڵێک بێت. ئێستا کە بێ ناسینی ئاڵۆز نییە، ناسینی خۆرمەکەی مادەم تایبەت کراوە ڕێک بۆ شێوازەیە. تەنە ئەمانە دەگۆرن، ئەوانە ئایوان و بیوان و سیوان، ئەویان ئەوانە دەبنە ژمارەوە. هیچ کەگەنە یەک سوای دائمەن بەو شێوازە یەک سوایە.
کاتە ناسینی ئاسانە بەڵام ئێستا دەترسەرەوەی چۆن بتوانین حلیکەین بۆ حلکردنی دوو تایپی هەیە لەم شێوازە دەبێتە دوو جۆر لە ئەمە جۆرەشیان بریتێلەوەی کە تۆ دوو کەیسە بابڵێن کەیسی یەک لەگەڵ کەیسی دوو کەیسی یەک شەرحەکەین کەیسی دوو دێڵینەوە بۆ محاضرەی ئایندە کەیسی یەک ئەوەیە کە ئەگەر هاتوو ئە یەک لەسەر ئەی تو یەکسان بوو بە بی یەک لەسەر بی تو دابەشی ئەمە ئەمە دابەش ئەوە یەکسان بوو بە ئەوە دابەشەوە ئەگەر ئەمە ڕوویدا ئەوا لەو جۆرە تۆ دێی ئەمە ڕاستە خۆ یەکێک لەمان یا ئەمە یا ئەوە یەکسانی دەکەی بە زێد کامل یەکسان دەکەی دەڵێ زێد یەکسانە بە A1X B1Y زایدن C1 کە ئەمەت ناونە ئەو کاتە دیزێ دەدۆزیتەوە دیزێ دەکاتە A1DX زاید B1DY C1 دەبێ بە سفر مشتەق کە ئەوەت کرد ئەو کاتە DY دەرەهێنیت B1DY دەبێتە دیزێد ئەمە فۆرمی گشتی هەلکردنەکەیە دیزێت ناقسن A1DX سوگە زۆر جار لە ئیمتحانە دێتە دەڵێ بەگشتی چۆن ئەتوانی هەلیکە یعنی ڕێگای هەلکردنەکە فلۆ چارتەکەی بکێشە باشە ئێستا کە ئەوەت کرد ئەو کاتە دیوای دێتە دەرەوە دەبێتە دیزێت ناقسن A1DX لەسەر B1 ئەمە دەبێت چییەکەیت لە جێگای دیوای لەوێ دایدەنێیت ئەمەشت کامل ناو ناوە چی؟ زێد ئەو کاتە ئەو دیفرێنشیاڵی کۆشنێکە دەست دەکەوێ یەکسەر ڕاستە خۆ دەبێتە چی؟ دەبێتە سی پەرەبڵ دیگۆرە بۆ سی پەرەبڵ دیفرێنشیاڵ ئیکوێشن بەس بۆ چوارە بڵێک فۆر ڤاریبڵی زێد لەگەڵ وای دەیگۆڕێ بۆ ڤاریبڵی زێد وای لەبەن تۆ سی پەرەبڵەکە هەلەکەی کە دەست هەلەکەت ئەنجامدا سۆلوشن دەسەکەوێ بەڵام لەناو سۆلوشنەکە چی هەیە زێد وای هەیە سۆلوشن وزر سپێکت تو زێد ئەند وای بەڵام لە ئاخیرا تۆ دێی تاویزاتەکە ئەکەیتەوە زێتەکە ئەگەڕیتەوە بۆ ئەم بڕێ ئەو کاتە سۆلوشنەکە دەسەکەی بە کاملی بۆچی وزرس پێکرد تو یەکس ئەند وای وە کۆتایی پێدێت کەواتە ئێستا بزانین نمونەیەک بهێنین وەکوتمان ناسینەوەی ئاسانە تۆ هەلیەکەیت چۆن زاین دەگەینە ئەوەی کە بەو شێوازە ئێمە وتمان ئیگزامپڵ ئەگەر ئیگزامپڵەکە لێرە جێگای بایەتەوە لە کەڵەمای بەراوردمانە کرد زۆر باش بوو باشە نمونەیەک پەیدا بکەین نمونەیەک بزانین باشە یەک زاید وای یەک زاید وای دی یەکس سێ یەکس زای سێ وای ناقسەن چوار دی وای یەکسانە بە زیرۆ ئەمە ئەگەر ئەوە دیقەت هێنین سەیری ئەکەین ئێستا ئەی ناسینەوە لەسەر ئەو شێوازێ ئەی یەک چەنە یەکسانە بە یەک ئەی دوو چەنە سێ بی یەک چەنە یەک بی دوو چەنە سێ کەواتە یەکسەر فەحسی ئێوە ئەکەین کە ئەی یەک لەسەر ئەی تو زانی یەکسانە بێ بە بی یەک لەسەر بی تو یان ئەی یەک لەسەر ئەی تو دەکاتە یەک لەسەر سێ باشە ئەی ئەولا بی یەک لەسەر بی تو ئەویشە دەکاتە یەک لەسەر سێ کەواتە ئەی یەک لەسەر ئەی تو یەکسان بوو بە بی یەک لەسەر بی تو ئەوە ڕوویدا وەی دەتوانین ڕێک بێن چی بکەین ئەوەی لەگەڵ دی یەکسە نایبنین زێد
دەتوانی ئەولاش ناونێ بەڵام بۆ تو ئاڵۆزترە بێت لەبەرەوە دائمە سادەکان ناونێ کەواتە ئەمان ناودەنێن زێد زێد یەکسانەکەن بە یەک زاییدەن وای کە ئەوەمان کرد ئەو کاتە دی زێد یەکسەر دەبێتە چی دەبێتە دی ئێکس پلاس دی وای دی وای دەردێت دەبێتە دی زێد ناقسەن دی ئێکس ئەیبێنەوە بەناو دیفرێنشیاڵ ئیکوەیشنەکە یەک زاییدەن دی ئێکس مان ناو ناوە زێد کاوێ بوو بە زێد دی ئێکس باش لێرە بریتێ لە سێ ئێکس زاید سێ وای ناقس چوار دی وایش دەکاتە دی زێد ناقس دی ئێکس یەکسانە بە سفر کاوێ زێد دی ئێکس زاید هاوبەشێ لەوێ دەردێنین ئێکس زاید وای ئەو هاوبەشە دائمەن دروسە بێت چونکە ئەم شەڕ سیفەتەی تیا بوو ئەو هاوبەشە دائمەن دروسە بێت زێد دی ئێکس سێ ئەوە دەبێتەوە بە زێد دووبارە دی زێد ناقس دی ئێکس یەکسانە بە سفر کە ئەمە بۆ ئەو کاتە دین چی ەکەین ئەوە زەربی ناوە دەکەین کە وردە وردە بدەگۆڕێ بۆ سی پەرەبڵەکە کابێ ئەمە بوو بە زێد دی ئێکس ئەمە سێ زێد دی زێد ناقسن سێ زێد دی ئێکس ناقسن چوار دی زێد زاییدەن چوار دی ئێکس یەکسانە بە سفر ئەمە زێد دی ئێکس ئەمە سێ زێد دی ئێکس دەتوانین بیکەین بە دوو زێد یعنی ناقسن دوو زێد دی ئێکس باشە ئەمە سێ زێد ئەو دوانش بینە لای یەکتری سێ زێد دی زێد ناقسەن چوار دی زێد زاییدەن چوار دی ئێکس یەکسانە بە سفر ئێستا لێرە هەوڵ دەدەین لە تەنیشتیەکەم دایان برین بزانین ئێکسەکان و وایەکان چوونەتە لای یەکتریان ئەمە لەگەڵ ئەوە یەوسەر چوارەکە دەبێتە چوار ناقسەن دوو زێد چوار ناقسەن دوو زێد دی ئێکس زاید سێ زێد ناقسەن چوار یعنی هێناوناتە تەنیشتی یەکە و هاوبەشیش ماوەر بردووە ئەوەمان هێناوەتە تەنیشتی ئەمەوە هاوبەش وەرگیراوە ئەوش لە تەنیشتی ئەوە هاوبەش وەرگیراوە دی زێدە ئێستا دەبێ ئەمە گۆڕا بێ بۆ سی پەرەبڵ تەقسیمی ئەوە دەکەین کە لەگەڵ دی ئێکسە ئەو کاتە دەبێتە چی دەبێتە دی ئێکس زاید سێ زێد ناقسن چوار لەسەر چوار ناقس دوو زێد دی زێد بەڵە فێلێن گۆڕاوە بۆ سی پەرەبڵەوە تا زێدەکان هاتنە لای دی زێدەوە و یەکسەکەش لێرە یەکی لەگەڵایە کە بێتوانین ڕاستەوخۆی لێ بکەیت تەکاملی کێو کاتە دی ئێکس و لێرە سێ زێد ناقس چوار لەسەر چوار ناقسەن دوو زێد یەکسانە بە تەکاملی سفر ئەو تەکاملە بە ئاسانی دەکرێت ئێکسە ئەمایان هەوڵ دەدەین دابەشبوونی دوو پۆلینۆمیاڵە دەرەجەکانیان بە قەدێکە فێرم کردووی پێشتریشکە چۆن دەتوانی بە تەقسیمی تریش ئەنجامی بدەیت یالانی کەم هەوڵ بین ئەمە ناقس دوو بە هاوبەش لەبێرینە دەرەوە لێرە یەک لەسەر ناقس دوو ئەمە سێ زێد ناقس چوار ئەو کاتە دەبێتە زێد ناقسەن دوو وایە سە ناقس دوو زەربیەوە بکەین دەبێتە ناقس دوو زێد ئەوێش دەبێتەوە چوار تەواوە دی زێد یەکسانە بە سی ناقس یەک لەسەر دوو دێتە دەرەوە وای لێ دێ ئەمە سێ زێد ناقس چوار ئەوەش زێد ناقس دوو دەتوانین ڕێک بە تەقسیمێکی درێژ سێ زێد ناقس چوار دابەشی زێد ناقسەن دوو بکەین ئەمە بۆ ئەوەی کە سێ زێد دروستکا پێویستە زەربی سێ بکەین بۆ دەبێتە سێ زێد ناقسەن شەش کات ئەمە ناقس ئەمە زاید لەگەڵ یەک دەڕوون دەکاتە دوو کەواتە بوو بە چی نەتیجەکەی بوو بە
بركوت دو لسر زيد ناقص دو كابو كاتا دكاتا يكس ناقص يك لسر دو باشا تكاملي سي زايد دو لسر زيد ناقصا دو دي زيد يكس أنا بس سي يعني هو يكس ناقص يك لسر دو وليل أما دبت السي زيد زايد أوش دو لسر زيد ناقص دو يعني الريدكات اللي ني جيرة يكسان بوبا سي يسي اكا كريا سي زيد اوش تكامل اكي مشتقي لسر وهي بابلين يكا بو يدو كمان ليرة دانا بوشي واسا يسال لكو تايدا دين تعويزات اكا دكينا يكس ناقص يقل سر دو سي زيد شنا بريتيلا او يكا فرز ما كرت يك زايد واحد يك زايد واي دو لني يك زايد واي ناقص دو يك سانبا سي كواب تحلي كوتاي اما سولوشن لما حاضر كان كترتيب يكين هولو ديم لا بورق كان يدون مونيكش دابن يم كاتشون فير ببيد ام جورش حلكيد يتبل الوكو الكورسيم يعني بعمل لكم خطوات وكو خطوات امانه شوازي حل كنا كانوا بو شواز هنقاو دنيت بلا ميت الاويد كتو تشون ضرب او داك يوان داك يتسر خود لكو تايدا بيروز باي ساري سالي نيوتن لي كم اميد وارم كا سالي ايندا سالك بيتر لم نهامتي وناخوشي ودرد وكسر وعزرانيكا هاتو ترجع من رزقار من بيت دوباره به امیدی لش ساقی و تندرسی با حرکتن.